خۆشەویستانم ئەو کاتتان شاد لە بەشی کوردی دەنگی ئەمریکا و بەردەوامین لەسەر پێشکەشکردنی بەرنامەی ئەم کاتژمێرە هەروەکو لە هەواڵەکانیشدا بەرگوێتان کەو ئەمڕۆ 34مین ساڵیادی شۆڕشی ئیسلامی بووە لە ئێران. ئەلبەتە ئەو شۆڕشە وەکو زۆرێک لە مێژوناسان لە سەرەتادا باسی دەکەن، دەڵێن شۆڕش شۆڕشی گەلانی ئێران بووە، بەڵام دواتر پرەنسیپەکانی ئەم شۆڕشە وەرچێڕخێنرا و هەروەها کۆنترۆڵ کرا لەلایەن کەسایەتیە ئیسلامیەکانەوە و بوو بە شۆڕشی ئیسلامی ئێران. بۆ بڕێک تشک خستنە سەر ئەو ڕەوشەی کە لە ناو ئێراندا هەیە و هەروەها مێژووی ئەم شۆڕشە و سەرهەڵدانەکانی تری بە دوایدا هاتن، ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆ بەڕێز سەلاح بایزیدی، نوێنەری کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانی ئێران لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لەگەڵمانە. کاک سەلاح، زۆر سپاسی ئابادە بوون کەکەم. کاک سەلاح، بە لێەوە دەست پێ بکەین، 34 ساڵ لە پاش شۆڕشی گەلانی ئێران، ئێستا کۆماری ئیسلامی ئێران لەکوێدایە؟ بەڵێ، دیارە 34 ساڵ دوای سەرکەرهاتنی حکوومەتی ئیسلامی لە ئێران، کۆماری ئیسلامی بە کۆمەڵێک کێشە و قەیراندا تێپەڕیوە. هەر لە سەرکوتکردنی ئازادیەکان و نەتەوەکانی ناوخۆی ئێران بە کورد و بە عەرەب و بە تورکمان و هەموو نەتەوانە دامرکاندنی هەموو ئازادیەک لە ئێران سەرکوتکردنیان، دواتر بە شەڕێکی 8 ساڵەی بێ ئاکام و کە بە وێرانەیەکی گەورەی ئابووری و مرۆڤی لە ئێراندا تێپەڕ بوو، و دواتر بە هەندێک ماجەراجویی و دروستکردنی بە ناو چەکی ناوەکی و هەناردەکردنی تروریزم بۆ دەرەوە، و دەستێوەردان لە کۆمەڵێک کێشەی هەرێمی و نێودەوڵەتی و هەموو ئەوانە بە هەموو شێوەیەک کۆمەڵگای ئێرانی لە باری مرۆوی، لە باری پێگەی جیهانی بۆ دواو گەڕاندوێتەوە. ئێستا سێبەری ڕەشی شەڕێکی گەورە بەسەر ئێراندا وەستاوە. ئەمە لە پاش 34 ساڵ لە هەموو ئەو هۆڵانەی کە دران و لەسەر ئاستی ناوخۆیی ئێران و لەسەر ئاستی دەرەکیش، ئێستا کۆماری ئیسلامی ئێران کەوتۆتە ژێر فشارێکی ئێجگار گەورەی کۆمەڵگای نێونەتەوەییەوە. پێدوایە ئێران لەو فشارانە دەربازی بێت؟ بەڵێ، دیارە ئێران بەردەوام لەو ماوەدا ژێرفشار بوو، بەڵام ئەوەی کە ئێمە دەبین لە ماوەی یەک ساڵی دوو ساڵ رابردوو ئەو گوشارانە ئاراستەیەکی دیکەی ئەنگرتەوە. ئەگەر سەردەمێک و بەهۆی هەندی قەیران و ناکۆشی لە نێوان وڵاتانی ڕۆژئاوایی بە ئەوروپا و بە ئەمریکاوە ناکۆچی بەستا کۆکن لەسەر ئەوەی کە ئەو گوشارە ئابووری سیاسیانە لەسەر ئێرانی تونتر بکەن، باوەی بنەکڕینی نەوتی ئێران، بەخستنە لیستی ڕەش بۆ ئەو کەسانێک کە کۆمەڵگای نێودەوڵەتی وەکو مافیای ئابوور لە ئێران نێوان دەبا کە نەتوانن کاروباری ئابووری ئێران ڕاپەڕێنن، و کۆمەڵە گوشاری دیکەی سیاسی کە بۆ بەرتەنگ بن هەر دوێنێ، بۆ نمونە ئەو تەلەڤیزۆنی ئینگلیزی زمانی ئێرانی پرەس تی ڤی لە کانادا و لە ئەمریکا ڕاگیرا، و هەموو ئەوانە دیارە دوایین ئەو گۆڕانکارە نتوانن بڵێین ئێران ئەو گوشارانی لەسەر زیاد دەبێت. و ئابووری ناسان و سیاسەزانانیش پێشبینی ئەوە دەکەن کە لە 34 مانگی داهاتوو بەڕاستی ئەم گوشارانە ئەو درزانە گەورەتر بکەن لە خۆی ئێرانەدا بە چاوەڕێی قەیرانی زۆر گەورەتر. چاوەڕوانی قەیرانی زۆر گەورەتر. ئەکرێ پێم بڵێ، ئەم شۆڕشی کە لە ئێراندا ڕوویدا هیچ بارێکی پۆزەتیڤی هەبوو یا هەمووی هەر وەکو بارە نێگەتیڤەکە باز دەکرێ؟ ئێمە دەبێت شتە لێک جیاکەینەوە. ئەو شۆڕش و ئەو شۆڕشێک لە ئێران لەکاردا بوو کە بۆ ئەوەی کە خەڵکی ئێران بە نەتەوەی کوردیشە و نەتەوەکانی کە بتوانن ئازادی سیاسی و کەلتوری خۆیان دەستەبەر بکەن، بەڵام وابوو کە ئەو مەلایانە یا ئەو سیستەمەی کە ئەو کەسانە هاتن سواری ئەو شەپۆلی ئەو شۆڕشانە بن و شۆڕشان دەست خۆیان گرت، هەوڵە بە زمانێکی دایالۆگ و زۆر هاتن کە هەموو ئەو شتانە کە مە چاو لە بکە ڕۆژنامانی ئەو سەردەمە بکەین کە دەڵێن ئێمە حکوومەتی ئیسلامی تندرە و دانانێنین، بەرگری بۆ ژنان دروست ناکەین، چی و چی و چی. بەڵام ئێران دوای ئەو هەموو گوشارە ئابووریانەوە، ئەو وەزع نالەبارە ئابووری و سیاسیەکە تێکەوتووە، شتێکی دیشێت دەبینین تەنانەت زانکۆکانی ئێرانیش ئەپارتاید جنسی کراون، یعنی ژن و پیا و لە زانکۆش جیا دەکرێنەوە. بەڵێ، باشە کاک سەلاح، یەکێک لەو پرسیارانە ئەوەیە لەسەروبەندی ئەڵگیرسانی شۆڕش، یاخوا بڵێن سەرکەوتنی شۆڕش یا ساڵیادی شۆڕشی گەلانی ئێراندا، کۆمەڵی زەحمەتکێشانی کوردستانی ئێرانیش خەباتی خۆی ئاشکرا کرد.
ئاشکراکردنی خەباتەکە بۆ ململانیاکردن بوو لەگەڵ سیستمی نوێی ئێراندا یاخوو بۆ هاوڕێیکردن بوو لەگەڵ ئەو ڕێبازە نوێی کە هاتە بۆ ئێرانەوە بەتایبەتی لە پاش ڕوخانی ڕژێمە سەرکوتکەرەکەی شای ئێران. بەڵێ، دیارە کۆمەڵەی شۆڕشگری زەحمەتکێشانی کوردستانی ئێران لە ساڵی 1969 زائینی لەلایەن کۆمەڵێک قوتابی زانکۆکانی ئەو کاتەی ئێران کە بەتایبەت لە تاران و شارەکانی کە بوو و کۆمەڵێک کەسانی پرۆفێشنەڵی دیکە وەکو پارێزەر و ئەندازیار و ئەوانە دروست بوو. کۆمەڵە تەنیا گرووپێکی ڕۆشنبیری مەحفەلی ئەو کاتەی چەپی چەپگەرا مارکسیستی نەبوو، بەڵکو ئەو کۆمەڵە ڕۆشنبیرە بۆیان زانی کە بچن و جەماوەری خەڵک خۆیان ینی بە کێشەی خەڵکان لە دیهات و لە دەرەوە ئاشنابوون بەو ڕەوتەکە خۆیان گەرچی خەباتی جەرزمینی خۆیان و هاوکات هاوکاریەک بکەن کە بەو شۆڕشەی کە کورد بەتایبەتی لە باشووری کوردستان. کۆمەڵە بەوە دەستی پێکرد، بەڵام هەلومەرجێکی لە نەکاو کە شۆڕشی ئێران هاتە سەرکار و ئەو دامەزرانی کۆمەڵە کە گوت لەو شارانە کەسانی ڕووناکبیر و ناسرا و پێگەی جەماوەریان هەبوو بەتایبەتێکی شی سەدیق کەمانگەر دکتۆر جەفەری شەفیعی هەموو ئەو دامەزرانە و هەروها کاک فواد مستەفا سوڵتانی کە لەو سەروبەندە لە زیندان هات بۆ دەرێ توانییان پێگەی جەماوەری کۆمەڵە بە شێوەیەکی خێرایەکی زۆر سەرسون هەیە پەرە پێبدەن لە کۆمەڵگای کوردیدا. و ئەوە بوو کە پیان وابوو ئەوانە دەتوانن نەتەنیا مافی نەتەواتی کورد دەستەوەکەن، بەڵکو کۆمەڵگایەکی دادپەروەر و ئەو دادپەروەرێک کە دەبێت لە کۆمەڵگا هەبێت لە پەن ئەو مافی نەتەوا دەستەبەرکەن. کۆمەلی ئیسلامی ئێران کاردانەوەی چی بوو بەرامبەر بم ڕۆژەی کۆمەڵە؟ بەڵە، دیارە وەکو بەڕێستان ئاگادارن هەر لە ڕۆژی یەکەمەوە هەر لە دو ساتەکانی دەتوانم بڵێم دوای مانجێک کۆماری ئیسلامی وڵامی بۆ خەڵکی کورد بەتایبەت کۆمەڵە بە بۆمبارانی شاری سنە بوو کە سنەی خوێناوی لە نەورۆزی یەکەم نەورۆزی خۆیدا و حەول دراوە لەو ماوەدا بە هەموو شێوەیەک بە شێوەی مەدەنی کۆمەڵە کە خۆی بە داهێنەری خەباتی مەدەنی دەزان لە ڕۆژهەڵاتی کوردستان بە کۆچی خەڵکی مەریوان کە لە هاوینی هەر ئەو ساڵ پێشات و هەتوە کۆمەڵێک دانیشتن و ئەوانە حەولیاندا کە ئەو کێشەی کورد لە ئێران لە ڕێگای دیالۆگەوە چارەسەر بکرێت. بەڵام هەموو ئەوانە بە فەرمانی جەهادی خومەینی لە هاوینی 1979 وڵامی وەگرتەوە کە هاتن بە کۆمەڵێکی ئەعدام و کوشتار و ملیتاریزە کردنی کوردستان بە بەو شێوە وەڵامی وەگرتەوە. کاک سەلاح ماوەی لە مۆبەرجەنابت لە یەکێ لە دانیشتنەکانی سەنتەری یاخوو نێوەندی هەچەند بەشداریت کرد لەوێدا باست لە هەلومەرجی ژیان و گوزەران کرد لە ناو ئێراندا بەتایبەتی بەهۆی ئەو قەیرانانەی کە ڕوبەڕووی ئێران بوونەتەوە لەسەر ئاستی نێونەتەوەیی. لە بەرامبەردا کۆماری ئیسلامی ئێران زانیاری تر بڵاو دەکاتەوە لەسەر ئەو دانیشتنەی جەنابە، یانی یەکێ لەوانە کە دەڵێ نوێنەرەکەی کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانی ئێران داوای یارمەتی چەک و تەقەمەنی دەکا لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا. توشتی وا داوا کردووە؟ بەڵێ، وڵاهی جگایەکی زۆر پێکەنی نییە بەڕاستی، وەکو بدەڕەستان نەزانن هەسن ئەنەسیتۆ شوێنێکی ناوەندێکی ئەکادمی کۆڕوناک بیریە لەگەڵ ئەوەیدا کە بەشێکی زۆر ئەو کەسانی وەکو ڕیسەرچە لەوێ کارەکەن ڕابردوو ڕاوێشکار بوونە یا پۆستی حکوومەتیان لە حکوومەتەکانی پێشووتر ئەمریکا هەبووە، بەڵام وەکو لێکۆڵینەوە لەو بارە منش کە داوت کرا بووم چوێن سەمینارێکم لێ پێشکەش کرد لەسەر لە ژێرناوی کێشەی کورد لە ئێران و هەروە سیاسەتەکانی دەرەکی ئەمریکا زۆرتر بوو بۆ ناساندنی هەرچی زۆرتری کێشەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بوو. لەگەڵ ئەوەیدا کە دەبینین خەباتی کورد لە ڕۆژاوای کوردستان لە باکووری کوردستان لە پەرەستاندندایە، بەڵام بەداخەوە ئەو هاوسەنجی نییە کە گەچی کورد لە ڕۆژهەڵات بە مێژووشی دوور و درێژی بەربەرەکانی و کوشتار ڕوبەڕوو بووە. بۆ ئەوە بوو کە بەرحاڵ لە شوێنێکی دیکە لە شوێنی ئاوا هەوا گلێ و گازندەیەک بوو کە بکرێت کێشەی کورد لە ئێران نەخێر ئەسان بە هیچ شێوەیەکی. دیارە کۆمەڵێک دەستگای سیخۆری مدیای کۆماری ئیسلامی ئێرانن سایتێکن کە بڵاوکردنەوەی کۆمەڵ درۆ دەلەسەدان هەوێ خۆڵ لە چاوی خەڵکیکەن
زۆرجار گلەیی لە سیاسەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەکرێت بە تایبەتی سیاسەتی دەرەوەی بەرامبەر بە کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، جا لە ئێران بێ، لە عێراق بێ، لە تورکیا بێ، لە سووریا بێ، لە هەر جێگەیەکدا بێ، ئێوە چۆن لەو سیاسەتە دەڕوانن؟ یعنی پێدوایە جەنابێت ئەمریکا بگاتە ئەو ئاستەی کە بڵین کورد وەکو کورد ببینێ، نەک کورد لە چوارچێوەی کۆماری ئیسلامی ئێراندا. بەڵێ، من پێم وایە ئەمەت بە زۆر بە واقعی بڕوانیە سیاسەتەکانی ئەمریکا، نابێت لە ڕووی عاتفە بیلێ بکەینەوە. دیارە من پێم وایە ئەمریکا بەپێی هەر پارچەی کوردستان سیاسەتی دیاری کراوی خۆی هەیە، و ئەمریکاش وەکو هەموو زێل هێزێکی دیکە لەگە لە مێژوو و ڕابردوو و ئێستادا بە دوای بەرژەوەندی ئابووری سیاسی خۆی دەکەوت، شتێکی زۆر سروشتیە و ئەمە نابێت چاوەڕوانی شتێکی دیکە بکەین. بەڵام لەگەڵ هەموو ئەوانەدا ئێمە دەبینین کێشەی کورد لەو پارچانەی کوردستان ئێستا لە پارچەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانیش بەرەو پێشجوونی گەورەی بەخۆوە دیوە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە پێگەی کورد چ لە باری ئابووری کە و کە لە باشووری کوردستان هەیە، کە ئێستا ڕێگا دەدرێت لە داهاتوودا هێڵەکانی نەوت و گاز سەربەخۆ بێ و گەڕانەوە بە حکوومەتی ناوەندی بچنە دەرەوە، هەموو ئەوانە ئەوە دەگەینێ کە بەڕاستی پێگەی کورد لە بەرزبوونەوەدایە لە مانگان و ساڵانی داهاتوو. بوو ئەمە چاوەڕان دەکرین بە پێی ئەم داتایە و ئەو گۆڕانکاریش کە ئەگەری هەیە لە ئێران کە ڕووی بدا، کێشەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانیش لایەن ئەمریکیەکانەوە بە گرنگی وەربگیرێت. خۆشەویستانم سەلاح بایەزیدی، نوێنەری کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانی ئێران لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. میوانی ڕاستەوخۆ بوو لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. کاک سەلاح، زۆر سپاسی ئەمەدەبوو. زۆر سپاس کاک بەڵێن.